بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ووفقنا لما تحبه وترضاه. ئەڵبەتە ئەمەی کە مامۆستا فەرمی پێنج دەقە و تەجروبەی ژیانەمە تۆزێ زەربێکە لە مستەحیلات. سامە پێنج دەقە ناتوانێت تەجروبەی ژیانی خۆی، بەڵام لە ڕاستە ئەم مەرحەلەی گەنجایەتیە مەرحەلەیەکی زۆر زێڕینە لە ژیانی ئینسانە. هەر ئەمەشە کە پێیان ساسەمە فەرمێ اغتنم خمسا قبل خمسین شبابك قبل هرمك، یعنی گەنجێتی فرسەتێکە زۆر سەریع ئەڕوا. وەکو ئیمامی عەلی فەرمێ فوت الفرصة غصة، ئینسان ئاگای لێبێ فرسەتی لە دەست دەرچووە بێتە گرێ لە قورگیا. لەبەرەوە ئینسان لەم گەنجێتیا هەوڵ بە حتا ئەتوانێ خۆی تەسلیح و پڕچەک بکە بۆ، چونکە دوای ئەم گەنجێتیە مەرحەلەی پێگەیاندنی خەڵک و میلەت و خزم و کەس و کار و دۆسان و ڕەفیقانی خۆت لە ئەستۆتایە. ئینسان تا گەنجە بێ خۆی پڕچەکە، چەکی مەعریفە و عیلم، چەکی حیکمەت و دانایی و ئەو تاقەت و توانای کە خوا پێیداوە هەوڵ با سەرفی بکە بۆ چالاکی دوای ئەوەی کە تەحسیلی عیلمەکە. ئێمە وەکو گەنجان، ینی گەنجانی هەشتاکان بڵین، لە هەشتاکان ئێمە گەنج بووین، ئەو مامۆسانە خوا زیان باتۆ یاخوا وایان پەروەردەیە کردین کە ئیهتیمام بە چەند شتێک هەیە بیکەین. ئەو شتانە دەوریان هەیە لە تەکوینی نەفسی و فکری و حتا ئیجتیماعی و یعنی دەوریان هەیە لە تەکوینی ئیجتیماعی ئینسانیشە. یعنی یەکێ لەو شتانە کە مامۆسایان بەڕاستی خوا زیان باتۆ فێریانە کردین ئەوە بوو ئێمە ئیهتیمام بە علم زۆر بکەین، ئیتر بە تەحسیلی بە تەلەقی علم بێ، بەو معنا لە خزمەت مامۆسایەکە چۆک دادەین بخوێنین. بۆیە هەتا بیرمە یعنی فەرزیان کرد بوو لەسەر هەموو ئەو کەسانەی کە لە مزگەوتەکانا بوون بپارڕێنەوە لە مامۆساکان ئیلا ئەبێت دەرسیان پێ بڵێن، دەرسی فقە، دەرسی تەفسیر، دەرسی حەدیث. ئیتر پێنج پێنج و شەش شەش جاری وا بوو ئەڕۆشتین یەخەی مامۆسایەکمانەگرت بە زۆر تەفسیری پێوتین یا فقهی پێوتین یا مەسەلەن نەحو و سەرفی پێوتین. پاش فترەیەک یعنی حەسیلەی ئەو هەوڵدان و تێکۆشانە ئەوە بوو بەڕاستی جیلێک دروست بوو معلوماتێکی باش، سەقافەیەکی باش، فکرێکی باشی پێ بوو. ئەمە جگە لەوەی کە هەموو کەسە لە لای خۆیەوە دەرسێکی تایبەتی هەبوو، یعنی مامۆسایەک تایبەت ئیتر پەروەردەی ئەکرد و گۆشی ئەکرد بە ئیسلامی ڕاستەقینە. یەکێ لەو شتانە کەوا هەر وەکو فەرزیان کرد بوو لەسەرمان مامۆساکانمان لەو کاتانە ئەوەیە کە ئێمە خەتمی مانگانەمان ئەبێ بێ خەتمی قورئان، لەگەڵ خەتمەکە ئەبوایە تەفسیرێکمان بخوێندایەتەوە. هەموو ڕۆژێک کە خەتمەکەمانە کرد چەند ئاەت سەرنجی ڕاپێشایان تەفسیری ئەو ئاەتانەمان ئەخوێندو. ئەو کاتە زیاتر تەفسیری زیلال هەبوو لەگەڵ صفة التفاسیری عەلی صابونی. من شخصی خۆم ئیسفادەم زۆر لە ئەو دوو تەفسیرە کرد، بەڕاستی پڕپڕن لە معلومات و لە سەقافەی زەرور بۆ ئینسانێک کە بێوێت داعی بێ و سبێنێ چالاکی بکە. ئەم خوێندنەوە وەرگرتنی عیلمە ئێمە ناقمان نییە، چونکە ئێمە ئومەتی ئیقرەین. خوا یەکەمین ئاەتێک، یەکەمین حەڵقەی ڕەبتێک لە بینی ئەرز و ئاسمانا داینا کەلیمەی ئیقرا بوو. ئیقرا یعنی ئەی خوێنیتەوە، کە خوێنتەوە ئەبێ لێشی تێبگەی، چونکە ئیسلام ئێمە فێرەکا بۆی کەوا شت کە ئەخوێنینەوە ئەبێ لێشی تێبگەین. حتی زەمی ئەو کەسانەیەکا کە شت ئەبیسن و کەچی نایشی بیسن. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. ئێ خۆ گوێیان لێیە بەس چییە؟ حاڵی نابن لێی، تێناگەن لێی، ئیشی پێ ناکەن، ئەوە هەر وەکو وایە نەیان بیست بێ. بە هەموو ڕێگەیەک ئیتر وەکو عولەما باسی تەحسیلی عیلمەکەن، باسی چەند ڕێگەیەکە ئینسان تەحسیلی عیلمی پێکا. یەکەم تەلەقی عەنی شیوخ، ئینسان مامۆسایەک تایبەت دابنێ و مەمنونی ببێ و خزمەوکاری بکا حتا فێریەکە. تەحسیلی ذاتی بەوەی کە ئینسان بتوانێ خۆی بخوێنێتەوە، مطالعاتی زیاو بکە. چونکە سێرەکەی هەر لە ناو علەمای ئیسلامیە. خەڵکانێکن زۆر عالمن ینی کەسانێکە زۆر عالمن بەس کاتێک کە تەرجەمە حیاتیان نەخوێنیتەوە سەیرەکەی مامۆساکانیان زۆر دیار نین. مەسا بۆ نمونە ئیبن تەیمیە بە ڕەحمەت بێ مامۆساکانی دیار نییە زۆر. بەڵێ ڕاستە خۆی لە عایلەیەکی یعنی بنەماڵەیەکی زانا و دیندار و شارەزا بوون، بەس مامۆساکانیشی زۆر دیار نییە. عولەما ئەڵێن ئەوە لەبەرەوەی خۆی زۆر متالعەی کردووە. بۆ تەفسیری ئاەتی خۆیڵە 100 تەفسیرم خوێندووەتەوە، 100 تەفسیرم خوێندووەتەوە. دوای ئەوە ئەمجا ڕۆیشتوم لە مزگەوتێکی کەنارە لە دەشتێکە لە شوێنێکە نوێژم کردو و دوعام کردو و أمرغ خدي في التراب، دەموچاومە خستە سەر خۆڵەکە و ئەموچی يا معلم آدم وإبراهيم علمني يا مفهم سليمان فهمني. ئەی معلمەکە، ئەی خوای پەروەردگار، مامۆساکەی ئادەم و ئیبراهیم منیش فێر بکە. ئەی ئەو کەسەی سولەیمان و فەهم و دا بە سولەیمان فەهمیش بە من بدە. یەکێکە لە ڕێگەکان بریتە لە مزاکرە لە ناو خۆیانە ئەو کەسانە ڕێ بکەون کە مزاکرە بکەن. پێ شەش تەلەبە، پێ شەش گەن بە یەکەوە قرار بن کەوا کتێبێک هەیە ئەم مانگە ئەو کتێبە بخوێننەوە، یەکیان بیخوێنێتەوە ئەوانیش کە گوێ بگرن بیکەنە مناقەشە لە ناوخوانە، ئەوە علمی پێ حاصلە بێ. ئیتر سەوان کتێبێکی سەقافی بێ یا کتێبێکی علمی بێ یا کتێبێکی فکری بێ یا کتێبێکی مەسەلەن باس لە دەرد و نەخۆشیەکانی تەنزیماتی ئیسلامی بکات و چۆنێتی ڕزگاربوون لەو دەرد و نەخۆشیانە. خلاصە ڕێگە زۆرە، 5 دقە هین ناکا. ئەمە یەکێک لەو شتانە بەڕاستی ئینسان ئەبێ هەرچی کردو خۆی پرچەک بکە. دووهەم مەسەلەی عیبادەت، بەڕاستی ئەبێ ئینسان بە عیبادەت خۆی مەحکەم بکە. ئەگەر علمێک نەتیجەکەی ئەوە نەبێت کە تەوازع لە ئینسانا دروستکە، عیبادەت لە ئینسانا دروستکە، خاکی بوون لە ئینسانا دروستکە، ئەو علمە نافع نییە. علم دیارە علمی نافع و غەیرە نافعمان هەیە. ئێمە علمە نافعەکە ئەوەیە کە ئینسان فێری ملکەچی بۆ خوا و فێری خشوع و خضوع و عیبادەتی بکە. ئەم عیبادەتانە زۆر زەرورن، چونکە تۆ ئەسڵەن ئەمەی کە ئەی خوێنیەتەوە خەڵک بان خەڵک وای لە عیبادەت بانکەی بۆی کەوا عەبدی خوا بێ. عەبدیش عەکسی حڕە، یعنی تۆ ئەبێ لە سنووری ئەو بەرنامەی خوا دایناوە حرەکەت بکەی. ئەگەر خۆت وابزانی ئازادی، ئازاد نی لە سنووری عیبادەتەکانە. بۆیە عیبادەت بە شەرعەکەی و بۆ شەرعیەکەی، یا عیبادەت بۆ خوا ئەکرێ بە پێی شەرعی خوا. ئیتر لەوە زیاتر هەر کەسێ ئەگەر پەنا بۆ شتێک کە بەرێ، ئەو عیبادەتە هەم قبول نییە هەم بەرەکەت و لەزەتیش نایە بە ئینسان. عیبادەتەکان بە تایبەتی نوێژکردن و بە تایبەتی نوێژە فەرزەکان و بە تایبەتی بە جەماعەتکردن لە ناو مزگەوتەکانە و گەرم و گوڕی لە مزگەوتەکانە دروستکرێ، ئەمە یەکێکە لە ئەو شتە زەرورانەی کە لە حیاتی گەنجان مەفروزە خۆی پێ مەحکەم بکا و دار و قەدی خۆی پێ قایم بکات و بتوانێتەوە بەروبوومێکی زۆر با بە مجتەماکەی. یەکە لەو شتانە کە ئەم عیبادەت و علم و عیبادەتە کە هەیە بێ خەڵک ئەبێ بکرێتە چالاکی کردن. چالاکی لەم ڕۆژە ماشاءاللە ئازادێکی زۆر هەیە، لە عادی ئێمە ئازادی وا نەبوو کاک، لە عادی ئێمە کەس نەیەوێراین بکە. ئێمە جاری وا بوو مەجموعەیە گەنج بووین نەمانزانی نە مزگەوت دەرگای کراوە بوو بۆمان، نە ئینسانێک توانی لە ماڵا زۆرین بکە. بڕوا بکە جاری وا بوو مەجبورە بووین کە عەلاگەیەک ئاوا جووتێ پێڵاو و فانلەیەک و شتێکمانە قسە ناوی ئەمە چییە بۆ ڕیازە ئەڕۆین بە حساب. ئەڕۆشین لەو دەشت و دەرا قسەیەکمان بۆ یەکتری بکردایە، کتێبێکمان بۆ یەکتری بخوێندایەتەوە، بۆ خاترێ ترسی ئەوە بوو کەوا لە هەموو لەحزەیەکە ئەو خەڵکە بەعس بیگرێت و ڕاپێچی زیندانی بکە. بەڵام ئێستا ئازادی هەیە، ئەم هەموو ڕێکخراوە هەیە، ئەم هەموو بنکە هەیە، ئەم هەموو مزگەوتانە درگای کراوەیە. شەو و ڕۆژ تۆ ئەتوانی چالاکی بکەی، نەک ئەوە هەر ئەتوانی چالاکی سەر شەقام بکەی. لەسەر شەقامە ئەتوانی چالاکیەکی زۆر بکەی، چالاکی هونەری، چالاکی ئەدەبی، چالاکی فکری، چالە کۆڕ و سیمینار بەستن، مەسرحیات دروست بکەی، شانۆی سەر شەقام دابهێنی. ئەتوانی ئەو کەسانش کەوا لە یعنی لە سەبەب بە سەبەبێ یا زیاتر لە ئیسلام دوورکەوتنەوە ئینسان ئەتوانێ ئەوانش بەکاربێنێ. ئێستا بۆ یەک دوو مامۆستای بەڕێز باسم کەوتم، گوێم لە ڤیدیۆیەک بوو ئیبراهیم تاتڵەس، لەوە چێ زۆر بەتان هەر بزانن، یعنی گۆرانێکی داناوە لەسەر هین، گۆرانیە لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم. بەد بەو دەنگە عەجایبەی خۆی باسێکە کە ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کە دنیای جێهێڵا ئەصحابەکان و هاوەڵەکانی کۆکردەوە، فەرمووی ئەوە من ئەڕۆم خوا حافیز، دینەکەم ئەمانەتە لاتان، بیپارێزن بیگەیەنە خەڵکی. دەی هەر ئا لەو جەلسە هەرچی ئافرەتی سافرە و ئافرەتی بێ حیجابێ گشتی دەسەکاتە گریان و یعنی ئەوە سەبەبێکە بۆی کەوا زۆربەی بێتەوە بۆ لای دین. ئێمە ئەم دینە دینی هەموو عالەمە، دینی خۆمان نییە، دینی عایلەیەک نییە، دینی عالەمە. وما ارسلناک الا رحمة للعالمین. زیاتر دینی ئەو کەسانەیە بەڕاستی کە نەخۆشن و پێویستیان بە ئیسلام هەیە. هەرچۆنێ بێ ئێمە ئەم خەڵکانی ئالی مزگەوت الحمدلله خوای گەورە لوتفی کردووە بۆیان هاتوونەتە ناو مزگەوت، بەڵام ئەوانەی کە لە دەرەوەی مزگەوتن زیاتر پێویستیان بە ئێمە هەیە، پێویستیان بە قسەی ئێمە هەیە، پێویستیان بە داناییەک هەیە کە لەگەڵیانە بە خەرج بدرێ بۆ خاترێ بێن لەگەڵ مەحەبەتی ئیسلامەتیا گەشە بکەن و بێنە ناو دین. لەبەرەوە ئەم سێ خاڵە کاتی خۆی زۆر یعنی تەرکیزی لەسەر بوو، هەم تەحسیلی عیلم بەو ڕێگە زۆرانە، هەم ئەم عیلمە تەرجەمەکەی بۆ عیبادەتێکی بەردەوام و ئینسان بەتایەتی لە کاتانێکا کەوا بەس خۆی و خوایە خەریکی ئەو عیبادەتانە بێ و هەوڵبا کە خۆی پێ هەم عەقڵی هەم دڵ و نەفسی پێ پاک بکاتەوە پێ تەسکیە بکا، هەم ئەمانەش تەحەول بکا بۆ نەشاتات و چالاکی. بەتایەتی ئێمە فەترەیەکە یانی هەنێ موناسەباتی ئیسلامیمان زۆر ئیهمال کردووە کە بەراستی لە کاتی هێشتاکانا یەکێک لە ئەسبابی گەورەبوونی سەحوەی ئیسلامی زینووکردنەوەی موناسەباتی ئیسلامی بوو، موناسەبەی هیجرەت، موناسەبەی مەولوود، موناسەبەی ئیسرا، یادی مەعاریکە گەورەکانی ئیسلام، مەعاریکە فاسل و گەورەکانی ئیسلام، ئەمانە موناسەباتێکی چاکن ئینسان ئەتوانێ ئیستغلالیان بکا بیکاتە مینبەرێک بۆ گەیاندنی ئەم ئیسلامە و هەوڵبەین هەتا ئەتوانی خۆمان بپارێزین بەڕاستی لە ئەمسەر و ئەوسەر کردن. ئیسلام دینێکی وەسەتە، ئیسلام دینێکە زیاتر ڕەحمەت و سۆز و میهرەبانی بەسەریا زاڵترە، زیاتر بە قسەی خۆش و بە کەلیمەی تەیبە و ئەمانە ئینسان بەرەو ئیسلامیەت، زیاتر بە تەرغیب خەڵک بەرەو ئیسلامیەت تا تا بە تەرهیب. لەبەرئەوە هەتا ئەتوانین ئەم فیکرە وەسەتە، ئەم مەنهەجە وەسەتە ئەنجام بەین، تەبەنای بکەین لە ژیانمانا، چونکە بەڕاستی هەم کەمتەرخەمی لە وەرگرتنی ئیسلام و گەیاندنی ئیسلاما خەتەرە، هەم توندی لە وەرگرتنی ئیسلام و گەیاندنی ئیسلاما خەتەرە و زیانی هەیە. ئیتر پێنج دەقە هەر ئەوەنە قسەی تیا ئەکرێ و ئومێدەوارم کە توانیبێتم ئیسفادەیە بگەیەنم بە جەنابتان و خوای گەورە هەموو لایەک بپارێزێ. اقول قولی هذا.